لەگەڵ هەڵاتنی خۆردا دەنگی تەکبیرات لە مزگەوتەکان بەرز دەبێتەوە کە ئاماژەیە بۆ جەژن. خەڵک بە کۆمەڵ ڕوو لە مزگەوتەکان دەکەن بۆ نوێژی جەژن. دوای تەواوبوونی نوێژ هەمووان بەرەو ماڵ دەگەڕێنەوە بۆ خواردنی جەژن، کە خواردنی جەژن بەلای موسڵمانانەوە چێژێکی تایبەتی هەیە، بەوپێیی دوای مانگێک بەڕۆژووبوون ڕۆژۆکەیان دەشکێنن. جیاوازی ئەمڕۆ لەگەڵ ڕۆژەکانی ترا، ئەمڕۆ کە جەژنە واتوین بۆ مزگەوت و دوای نوێژی جەژن ئەگەڕێینەوە گەردن ئازایی لە یەکتری ئەکەین و سەردانی ماڵەکان ئەکەین و یانی ڕۆژێکی تایبەتە لەگەڵ ڕۆژەکانە فەرقی زۆر زۆرە. یەکێک لە نەریتەکانی جەژن کۆبوونەوەی پیاوانی گەڕەک و گەڕانە بە ماڵان و گەردن ئازادیکردنە لە یەکتری. لەم جەژنەدا و بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە گەڕان و تێکەڵاویکردن بەراورد بە جەژنەکانی تر زۆر کەم بوو، ئەوانەشی یەکتریان بەسەر دەکردەوە کەسوکاری یەکتری بوون. شارەکانە بە چای خۆتا بینی هیچ کەسێکی تیا نییە ئەمش هۆکەیە گەرەوتە بۆ هۆی نەخۆشیەوە بۆ هۆی بێ موچێ بێ سەردان خەڵک و خەڵکە سەردان و کۆمەڵاتیەکان نەماوە ئەم تەکنەلۆژیا شەهاتەی سەر لە ڕووی ئەتەرنێت و خەڵک فێر بۆ پیرۆزبایەکەکە و پرسە سەرخۆشەکەی لە ڕێگەی وەکە هیچ ڕەحمیاندێکش نەماوە. گەرچی کۆرۆنا تێکەڵاویە کۆمەڵایەتیەکانی سنوردار کردووە، بەڵام یاریکردن و خۆشی و چێژ وەرگرتنی منداڵان لە جەژن دیمەنێکی جوانی بە کوچە و کۆڵانەکان بەخشیبوو. باخچە و یاریگاکان پڕ بوون لە منداڵ و ئەوان جیاواز لە گەورەکان چێژیان لە جەژن دەبینی. وەڵا جەژن ڕۆژێکی خۆشە و لەگەڵ هاوڕێیانمان ئەڕۆینە دەرەوە و پێشەکی جەژنی جەژنی ڕەمەزان لە ئێوە پیرۆز بێت و. لەپاڵ گەڕان و جەژنە پیرۆزەی خەڵکدا هەندێک لە مامۆستایانیش جەژنیان لەسەر شەقام ئەنجامدا، وەکو پاڵپشتییەک بۆ ڕۆژنامەنووس و چالاکوانەکانی بادینان کە بەشێکیان سزا دراون و بەشێکی تریشیان ماوەی چەند مانگێکە ڕاگیراون. ئەوەی پێی وترێ حکومەتی هەرێم یەعنی ئەبێ بزانێ ئەوەتا خەڵک کۆمەڵێک خەڵکی دڵسۆز هەن یەعنی ئەوە نازانن ئەمڕۆ جەژنە یا هەر موناسەبەیەکە بۆ بەرگریکردن لە مافی و خەڵکەی کە بە ناحەق زیندانی ئەکرێ کە کە ئێمە کاڵی ناحەق خەڵک هەیە حاکمە خەڵک هەیە قازیە شارەزایە لەم بوارەیە ئەم سزادانانەی سیاسیانەی بادینان بە ناحەق ئەزانێ. گەرچی موسڵمانان جەژنەکان بەرز ڕادەگرن و پەیوەندیە کۆمەڵایەتیەکانی تێدا زیندوو دەکەنەوە، بەڵام وەک خۆیان دەڵێن کێشەکانی ئەم ڕۆژگارە هێندە زۆر بوون خەریکە چێژی جەژنەکانیش لەدەست دەدەن. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.